کوردستانی نوێ یەکەمین ڕۆژنامەی ڕۆژانەی کوردیە کە لە دوای ڕاپەڕینە مەزنەکەی گەلەکەمان دەرچووە. کەرکووچەکان جەخت دەکەنەوە کوردستانی نوێ وەکو کەناڵێکی گرنگی ناو دنیا ڕاگەیاندن و میدیای کوردی ڕۆڵی پڕبایەخی خۆی لەدەست نەداوە و لەگەڵ هەموو قۆناغ و گۆڕانکاریەکانی کوردستان توانیوێتی وەکو کەناڵێکی میدیای گرنگ شوێن و پێگەی خۆی ون نەکات و بەردەوام وەکو ژمارێکی گەورە لە ناو ڕۆژنامە و کاری ڕاگەیاندندا بمێنێتەوە. لە دوای ڕاپەڕینە مەزنەکەی بەهاری ساڵی 1991 دروستبوونی کوردستانێکی ئازاد و نوێ یەکێتی وەک هەمیشە و لە چوارچەوەی گرنگیدان بەسەرجەم بوارەکان لە بواری میدیای کوردیدا یەکەم ڕۆژنامەی کوردی ڕۆژانەی دامەزران کاویش کوردستانی نوێ بوو. ئیدی ئەو ڕۆژنامەیە بە زمانی پاراوی کوردی هەواڵەکانی ڕۆژانەی بۆ خوێنەران دەگواستەوە. جگەلەوەش ئەو ڕۆژنامەیە بۆتە قوتابخانەیەک بۆ پێگەیاندنی دایان ڕۆژنامەنووس کامرۆ لە میدیا جیاوازەکانی کوردستاندا کار دەکەن. ئەم ڕۆژنامەیە ئەگەرچی ڕۆژنامەیەکی حزبیە، سەر بە ئۆرگانێکی تایبەتی حزبە، بەڵام خزمەتێکی زۆری بواری ڕۆژنامەگەری کوردووە. بە درێژایی ئەم چەند ساڵە بەدەیان سەرنووسەروە، بەدەیان و سەدان ڕۆژنامە نووسی لەم دەستگایەوە، لەم ڕاگەیاندنەوە لەم ڕۆژنامەیەوە دەرچووەوە. ئێستا بەشێکی زۆری ئەم ڕۆژنامە نووسانە بە تایبەتی لە پێشم قەیرانە گۆڤاری تایبەتی خۆیان هەبووە، ڕۆژنامەی تایبەتی خۆیان هەبووە. هەموو بەشێکی زۆری ئەو نووسەر و ڕۆژنامە ڕۆژنامەوانی کە ئەمڕۆ لە بواری ڕۆژنامەوانی کارەکەن بەشێکی زۆریان دەرچووی ڕۆژنامەی کوردستانی و بەشێک لە ڕۆژنامەکانی تر. چین و توێژە جیاوازەکانی کەرکووکیش بە گرنگیەوە باز لە ڕۆژنامەی کوردستانی نوێ دەکەن و ڕای دەگێنن. ئەو ڕۆژنامەیە لە ڕابردوودا توانیویەتی ببێتە سەرچاوەیەکی باش بۆ گواستنەوەی هەواڵ و زانیاریەکان بە خوێنەران. کاروانێکە پڕ لە سەروەری کوردستانی نوێ، ئێستاکە کوردستانی نوێ ئەرشیفێکی یەکجار گەورەیە لە دوای ڕاپەڕینەوە بۆ هەموو ڕووداوەکان کە لە کوردستانە ڕوویدا لە ناوچەکەیە لە جیهانە، هەمووی بە شێوەیەکی جوان تەختێکی کردووە. ئێمە ئاشنا بووین بە کوردستانی نوێ دوای ڕاپەڕین، یانی باڵێن هەر دوای ڕوخانی سەددەم. لەو سەردەمی کە من ئاشنایی بووم خزمەتی باشی کردبوو، هەواڵی باشی تابوو، زانیاری جوانی تێبوو، بزوو ئەگەیشتە دەستی خەڵک بە بڵاوکردنەوەی زۆر بە جوانی ئەکرا ناو شاری کەرکووک بە تایبەتی دوای ڕوخانی سەددەم. بەڵام ئێستا حاڵی حاضر بڵێم ئێستا ڕۆژنامە بە گشتی کەم ئەگاتە دەستی خەڵک نابێتە درۆ، چونکە بەڕاستی بڵاوبرنەوەی ڕۆژنامە ئێستا ئەو پارەیە زۆر بڕەپارەی نییە کە بتوانن ئەوان بەو جۆری پێشتر بڵاویانەکە دەکۆ ئێستا بڵاویکەنەوە. بۆیە کەمتر ئەکارە دەستی هاوڵاتیان. سەرتا پیرۆز با یادی دامەزرانی ئەو ڕۆژنامە گرنگاکەم. هەڵبەتە ڕۆژنامەی کوردستانی نوێ بۆ سەردەمێک کە لە سەردەمێکی گرنگدا دامەزرا، من پێم وایە بۆ قۆناغە قۆناغێکی هەستیار و گرنگ بوو کە کوردستان لە قۆناغێکی سەختی قەیرانی ڕۆشنبیریدا بوو، کوردستانی نوێ توانیتی تا ڕادەیەکی باش ئەو قەیرانەکەم بکاتەوە و تاکو ئێستاکانش بەردەوام ئەو ڕۆژنامەیە توانیوێتی پێگەی خۆی بهێڵێتەوە لە ناو ڕۆشنبیراندا و بەتایبەتی خوێنکاران و گەنجان کە بۆتە شوێنێک بۆ بڵاوکردنەوەی ڕاو بۆچوونەکانی خۆیان. ئەگەرچی یەکێتی نیشتیمانی کوردستان لە مێژووی سیاسی و پێشمەرگایەتی و ڕۆشنبیر و ڕۆژنامەگەری خۆیدا خاوەنی سەدان نەبەردی و بەرهەمی داهێنەرانە و کاری دەستپێشخەریانە و داهێنانە، بەڵام بۆ دەرکردنی ڕۆژنامەیەکی ڕۆژانە دوای پرسوڕایەکی زۆر و دەستخستنی وەڵامی دایان پرسیار بە گوێرەی ڕێنمایی و دوای بروسکەیەکی هەپاڵ مامجەلال بڕیاریدا کە گەڵاڵە نامەکانی سەر کاخز بۆ کاری پراکتیکی بگوازێتەوە. لە ڕۆژی دوانزەی یەکی ساڵی 1992 ژمارە سفری ڕۆژنامەی کوردستانی نوێ کەوتە بەر دیدی خوێنەران. هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی کەرکووک.